زۆرینەی ئۆتۆمبیلە تەکسیەکانی سلێمانی هێشتا نە لۆگۆیان لێدراوەنە شۆفێران مۆڵەتەکانیان لە گشتیەوە کردووە بە مۆڵەتی تەکسی. لە کاتێکدا دوا مۆڵەت کە لەلایەن وەزارەتی ناوخۆ دانراوە یەکی ئابی ئەم ساڵە. بەشێک لە شۆفێران هۆکاری لێنەدانی لۆگۆ لە ئۆتۆمبیلەکانیان و نەگۆڕینی مۆڵەتی شۆفێریان بۆ ساردووسڕی گیرفانەکانیان دەگەڕێنەوە. باس لەوە دەکەن هێندە داهاتیان دەست ناکەوێ تا گوێ بە تێچۆکەی نەدەن و خێرا مامەڵەکانیان تەواو بکەن. بەڵام هین وایە هەر تەکسیەکەی هەیە توانای ئەوەی نییە یعنی ئەوندا هات و چۆ بک و بێت و بشیە و یعنی لۆگۆی بۆ بک و سبێنێت تەکسیەکەی دا بەزێ لە مەعرەزا خۆ بەنزین ببێ بە 1500 ببێ بە 500 هەر 2030 لەوە زیاتر نییە. يعني هر زرر معنا لو قوش بكين هر زرر معنا نشي كين هر زرر معنا من وكو شخصيا خوم جارك بدس موني وناتوان بيكم شو كوازم دوري حفتا زاري تك شخص حفتا زار تكليفة كاتو ابي تشان روجك جبا دوايك مجال مني و معدينش بدس موني من روجي اگر دس مكوية 15000 اگر 20000 دس كبه بنزين و برون و بطايا و بهم مصروفي سيارك و هلاكيتي خوش مو. سەرباری ئەوەی سزای لێنەدانی لۆگۆ و گۆڕینی مۆڵەت هێشتا دەرنەکراوە، بەڵام بە گوێرەی زانیارەکان لەگەڵ نزیکبوونەوە لە کۆتایی وا دەکا سزاکەش دیاری دەکرێت بۆ ئەو شۆفێرانەی کە پابەند نین با بڕیاری گواستنەوە و هاتوچۆوە. ئەوەی کە پەیوەندی هەیە بە بەشی مۆڵەتەوانێ مۆڵەتەکەی بۆ دەگۆڕدرێت بۆ ئەوی ببێتە شۆفێرێکی تەکسی. ئەگەر مۆڵەتەکەی پێشتر بۆ نمونە دەیتوانی پاسیان تەکسی بواە بۆی دەکرێت بە تەکسی، بەڵام لایندەیە دەتوانانی هەم پاس و هەم لۆریشی لێ بخۆڕێت کە کۆتایی پێدێت ئەو کاتە بەرچاوڕوونی دەدرێت بە هاتوچۆ ئەو جۆرە ئۆتۆمبیلانە چ جۆرە مامەڵەیەکیان لەگەڵا بکرێ هەڵبەتە ئیتر سنووردارەکرێ بەپی ڕەنگەکە ئەوەی کە بۆی هەیە تەنها لە ناو شار لێ خوڕێت دەتوانێت تەنها لە ناو سنووری ناو شارەکان ئەو کار بکە. ئەوەی کە لە دەرەوەی شارولی هەڵەکانی دەرەوەی شار بکە بە هەمان شێوە وەزارەتی ناوخۆ بڕیاری داوە کە دەبێت تەکسی بە لۆگۆکانیان جیا بکرێتەوە لەوەی تەکسی ناو شارە یاخود لە دەرەوەی شار. هەروە بەپی بڕیارەکان نابێت فەرمانبەری میری کاری تاکسی بکە جگە لەو فەرمانبەرانی کە پلەکانیان لە پلەی حەوت بەرەو ژوورەوەیە. ئەو کات ڕێگە پێدانیان بۆ دەکرێت. شۆفێرانیش داوا دەکەن بڕیارەکە درێژ بکرێتەوە و کارئاسانی زیاتر بکرێت بۆ ئەوەی لۆگۆ و مۆڵەتەکانیان تەواو بکەن. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.